کمپینی ئازادی بۆ زارا محەمەدی لەلایەن کۆبەندی ژنان ئەتوانن بۆ لابردنی سزا و ئازادکردنی ژنە چالاکوان زارا محەمەدی لەلایەن ڕژێمی ئیسلامی ئێرانەوە لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا لە ئەمنە سوورەکە لە شاری سلێمانی یادداشنامەیەکی ناڕەزایەتیان پێشکەش بە کونسوڵی گشتی کۆماری ئیسلامی ئێران لە هەرێمی کوردستان، کونسوڵی وڵاتان لە هەرێمی کوردستان، سەرۆکایەتی پەرلەمان و حکومەتی هەرێمی کوردستان و ڕایگشتی کرد. یادداشتنامەکە لەلایەن لەنیا جەمال ئەندامی کۆبەندی ژنان دەتوانن خوێندرایەوە. کاتیایدا داوای هەڵوەشاندنەوەی بڕیاری دادگا دەکەن و بە بڕیارێکی نادادپەروەرانە ناوزەدی دەکەن. هەروەها بەبیری هەموو لایەک دەهێننەوە کە ئەو کاری حکومەتی ئێران لە دژی چوار خاڵی ناو پەیماننامە نێودەوڵەتیەکانە. لە کاتێکدا ئێرانیش ئەندامە لەو بەیاننامەیەدا. و باس لەوەش دەکەن کە کارەکانی زارا محەمەدی لە چوارچێوەی کاری فەرهەنگی و کەلتوریدایە. ژیان جەلال دەڵێت کە ڕەزامە دیمان وەرگرتووە چەند ڕێکخراوێکی نێودەوڵەتی و پەرلەمانی ئەوروپا لەسەر ئەم کەیسە بەدەنگ بێن لە ڕێی UN-ەوە. تکان لە هەر ئاست و پلو پۆستێکابن پشتیوانی لەم جۆرە کەیسانە بکەن، چونکە چاوپۆشیکردن یاخود دوورە پەرێزی لەم کەیسانەوە دەکات کە خەڵکانێکی تریش دووبارە مەسەلەن ئەم دڕوبەری ئەم جۆرە سزادانە بنەوە. بەڵام ئێمە بە دروستکردنی فشار و لۆبی دەتوانین فشارێکی وا دروستکەین کە کۆمەڵگەی نێودەوڵەتیش بێینەسەر خەت، ئەو کاتە بێگومان خەڵکی تریش دڕوبەری ئەم جۆرە پێشێلکاری و سزادانە نادادپەروەرانە نابێتەوە. زارا محەمەدی ژنە چالاکوان و ئەندامی ئەنجومەنی نۆژین، هەروەها مامەسای زمان و فەرهەنگ و کەلتوری کوردی لە شاری سنەی ڕۆژهەڵاتی کوردستان چەند ڕۆژێک بەر لە ئێستا لەلایەن حکومەتی ئێرانەوە حکمی گرتنی بۆ دەرکرا. لە دوای ماوەیەک زیندانی 10 ساڵی بەسەردا بڕا بە بیانوی ئەوەی کە منداڵانی ڕۆژهەڵاتی کوردستانی فێری زمان و کەلتوری کوردی کردووە. ئەمەش ناڕەزایەتێکی زۆری لە ناو ژنان و لە پارچە جیاوازەکانی کوردستان لە دژی حکومەتی ئێران لێکەوتۆتەوە. ئێستا بووە بە کەیسێکی ڕایگشتی و هەمووان کار بۆ ئازادکردنی ژنە چالاکوان زارا محەمەدی دەکەن.